ئەپڵ یەکەمین جارە سیستەمی network ی نەوەی پێنجەم بەکاردەهێنێت، وێڕای ئەوەی خودی تەکنەلۆژیاکەش نوێیە بە بازاڕ و ئەوەی زۆریش جیاوازە ئایفۆن 12 و زنجیرەکانی adapter ی بارگاوی کردنەوە و بیستۆکیان لەگەڵدا نییە، ئەمەش بە پاساوی پاراستنی ژینگە لە ماددە کاربۆنییەکان. هەروەها لە ڕووی ناوەکییەوە ئامێرەکان سیستەمی iOS ی 14 و chipset ی A 14 ی Bionic و کامێرای wide ی 12 مێگاپیکسڵیان لەسەر جێگیر کراوە. ئەمجارە ئەپڵ زۆر focus ی لەسەر تۆکمەیی و خێرایی داناوە، هەر بۆیە ئەم ئامێرە نوێیانە چەندین جار شاشەکانیان بەهێزترە لە کاتی کەوتنە خوارەوەدا و خێرایی بەکارهێنان و ڕوونی و ڕووناکیان 50% زیاترە لە ئامێرەکانی پێش خۆی. ئایفۆن لەم زنجیرەیەدا چەندین ڕەنگی جیاوازی خستووەتە بەردەست، ئەویش لە پێناوی بەدەستخستنی تەواوی خواستەکاندا. هەر بۆ ئەو مەبەستەش ئامێرەکان 10% تەنکترن بە بەراورد بە مۆدێلەکانی پێش خۆی.